ئێوارەی چاپی وتم ئەو کاتی کە لێم تووڕە ئەبی هیچ ناترسم لە بیرخۆتم بێیتەوە بەر لەوەی خۆر ئاوا بێ دیت و ئاشتم ئەکەیتەوە بەڵام خۆی جارێک تووڕە بوو ڕۆی ئیتر نەهاتەوە تەمەن لە ئاوا بوو نایە و نایەت ئاشتم بکاتەوە قەت نەڵی لە یادی کردووم یادت هاوڕی شەوانمە ئێستا لە ناو ماڵی تەنیام خەم لە جێی تۆ میوانمە کە دەڕوانمە وێنەکەت بەرامبەر مە و نام دوێنێ ڕەنگی مردوو لە ئاوێنی ڕوخسارمدا خۆی دەنوێنێ لە دەروازەی گەڕانەوەت دەستە و نزار ڕاوەستاوم هەموو خۆزگەکانم مردوون بەڵام سەیرەکە خۆم ماوە دەبگەڕێەوە بگەڕێەوە ئەی پەپوولی هاوڕی باخی خەونەکانم بۆ دیدارت هەر ئەگەڕێم کەس نازانێ شوێن و مەکانم